بەڕێزان لەم بەشەی بەرنامەکە قسە لەسەر بابەتێکی تەندروستیەکەین کە تایبەتە بە مناڵان، باس لە هۆکارەکانی دروستبوونی تەنگەنەفەسیەکەین. بابزانین باوترین و دیارترین هۆکارەکانی تەنگەنەفەسی کە لە مناڵا دروستە بێ خۆی لە چیا بینێتەوە. هەروە یەکێک لە گرفتەکان ڕەبووە کە زۆر کات ئیتر هەر مناڵێک تەنگەنەفەس بێت، دایک و باوکەکە ترسێڵە ئەگەری هەوێ مناڵەکەم تووشی ڕەبوو بوو بێ، تووشی قەسەبات بوو بێ. با بزانین ئەمانە هۆکارن بۆ تەنگەنەفەسی، ئینجا بۆی بە چڕ و پڕی لەسەر چارەسەرەکانیش گفتوگۆ بکەین. ئەمڕۆ بە خۆشحاڵم میوانداری زۆر بەڕێز دکتۆر پشدار عەبدوڵامان کرد کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی مناڵانن. دکتۆر گیان سڵاو لێ بێ، بەخێر بێی. سڵاو لە بەڕێزتان و سەرجەم بینەرانتان، زۆر زۆر سپاس بەڕێزم. دکتۆر بەچی ئەوترێ تەنگەنەفەسی جارێ لە مناڵا بە تایبەت؟ تەنگەنەفەسی یا هەناسە توونی یا هەناسە خێرایی لەو کاتەی کە مناڵەکە کۆمەڵێک نیشانەی لێ دەرەکەوێت کە چ ئەوەی هەناسەی خێرا بات، زۆر جار سکی لەگەڵا زۆر ئەجوڵێنێ، یا ئەم ژێر پەراسوانەی ئەچێ بە چاڵە، یاخود بەینی پەراسوەکانی تری ئەچێ بە چاڵە، یا زۆر جار لێو شین بوونەوە، یاخود ئەمەی ئەلەرێتەوە. تۆ لەو کاتەیە هەستەکەی کە ئەم مناڵە هەناسەی توونە و هەناسە بە خێراییەیە. ئەمە دایکەکە یاخود باوکەکە هەر زوو خۆی هەست دەکات، سەیرەکە شیر خواردنی باش نییە، هەناسە زۆر زۆر بە خێرایی ئەیات، کۆمەڵ گنشانی تری لێ دەرەکەوێ، لەوانەیە زۆر بە دڵنیایەوە لایەنیشی دڵیشی خێرا کات، چۆن کاریگەری ئەبێ لەبەرئەوەی تۆ لەو کاتە ئۆکسجینێکی باش ناچێ، چونکە ئۆکسجین پێویستە، یانی وەکو خۆراک وەکو بەنزینی سەیارە وایە بۆی لەناو خانەکانە کرداری گۆڕینی بڵێین شەکر و شتەکانە بۆ وزە، یانی تۆ گەر ئۆکسجینە نەبێ لە ناو شانەکان لە ناو خانەکانە ئەم وزەی کە تۆ لە ڕێگەی خواردنەوە وەری ئەگری ناگۆڕێ بۆ وزەیەکی تر تا تۆ بتوانین لە ڕێگەی شانەکانەوە ئیستیفادە کەی، کەواتە ئۆکسجین بەبێ ئۆکسجین ژیان ناتوانێ بەردەوام بێ، بۆیە بە دڵنیایەوە تووشی ئەو کاتە دڵ ناچارە زۆر زۆر خێرا بێت بۆی ئۆکسجینێکی زۆرتر بنێرێ بۆی کە لە ڕێگەی خوێنەوە تەبەن ئۆکسجین نێرێ بۆی ئەم کردارە ڕووبات. باشە هۆکاری تووشبوونی تەنگەنەفەسی لە مناڵە ئاشکرایە دیارە دکتۆر؟ هۆکارەکان نەوەڵا زۆر جار تەنانەت بۆ ئێمە پزیشکانیش قورسە یانی ئەوە نەبێت کە زۆر جار دیار بێت یاخود ڕوون بێت چونکە هەم بەپێی تەمەنەکان ئەگۆڕێت و هەم لە ئاستی یانی ئەکرێ لە لووتەوە تەنگەنەفەسی هۆکاری هەبێ تا ئەگاتە توورەکە بچووکەکانی ناو سییەکان بۆیە هەر کاتێک ڕێڕەوی هەناسە، ئەوەی کە تۆ ئۆکسجینەکە ئەچێتە ناوە هەوا وەرەگری لە هەر شوێنێکە ڕێگری بۆ دروست بوو چی دروست ئەبێت؟ هەناسە تونی دروست ئەبێت. یانی تۆ بۆ نمونە لەوانەیە مناڵێک پەتایەکی بەسیتی هەبێ بەتایەتی مناڵی بچووکی خوار یەک ساڵ کە بە ناچاری بە لوت هەناسایە لەوانەیە پەتایەکی بەسوتی هەبێت تۆزێ دەردراو هەبێت لە لوتیا سەیرەکی هەناسی تونە. زۆر جار دایک و باوکەیان ئەڵێ دکتۆر هەناسەی توونە دەنگێکی زۆر زۆر سەیرەکەی ئەم دەنگە لە ئەنجامی گیرانیەوە سەیرەکەی مناڵێک لەوانەیە گۆشتی زیای لوتی هەبێ گۆشتی زیای پشتی لوتی لەوانەیە لەوزەتێنەکانی هەبێ لەوانەیە ئەسڵەن ڕێڕەوی بەشی سەرەوەی هەناسەی چی بێ بەتایبەتی لە مناڵانە چونکە زۆر بە ئاسانی collapse دەبێ یانی ئەچێتەوە بە یەکە وەک بڵێی شتێک کە لاستیکێکی ناسک یەکسەر تۆ ئەچێتەوە ناوێک سەیرەکەی بە ئاسانی ئەچێتەوە ناو یەک بە تایبەتی لە مناڵانیشا بۆڕی هەناسەیان باریکەوە بە ئاسانی ئەچێتە ناو یەک سەیرەکەی زووتر تووشی هەناسە بن لەوانەیە لە بەشی سەرەوە بە ئاسانی بچێتەوە بەناوێکە یا کێشەیەکمان هەبێت لەوەیە زۆر جار ئێمە دەرچەیەکمان هەیە لەسەر بۆڕی هەوا بۆی کە خواردن دەچێتە ناو بۆڕی هەوا سەیرەکە ئەمە جاری وا ناڕێکیەکی تایە بۆ نمونە لە سەروی دەنگەژێکانەوە سەیرەکە هەنە مناڵ هەیە هەناسی زۆر زۆر توونە بێت تەنانەت سەوتێکیش دەرەکە سەیرەکەی بۆیە کە هەناسە وەرەگرێت لە جیاتی ئەوەی کە ئاو بێ بە ئاسانی ئەچێت قەپاتیەکە جاری و هەناسەی بۆ دروست دەکات لەوانەیە hemangioma شتێک هەیە کیسەیەک یا شتێک لە بۆڕی هەناسەیە دروست بێت لەوانەیە بۆڕی هەناسەی کەوەی کە trachea پێوترێ لەوانەیە شل بێت بە ئاسانی بچێتەوە بەناویەکە ئینجا وەرە سەر هەوکردنەکان یان سەیرکە هەوکردن لە بەشی سەرەوە لە ناوەڕاست لە بەشەکانی خوارەوە ناڕێکیەکی زگماکی لە خوارەوە هەبێ یانی تۆ بۆیە لە لوتەوە دەست پێکە تا کۆتایی هەر ناڕێکیەکی زگماکی یاخود هەوکردنێک یاخود بە ئاسانی collapse بوون یانی بە نەزانم چۆن بە کوردی بیزەبت بە شل بێت سەیرەکەی هەر ڕێگریەکە بێ هەناسە تونی دروست دەکات یانی ئەمانە کێشەی گەورە تەنانەت لە ماسولکەکانە یانی ئێمە مناڵمان هەیە کێشەی لە ماسولکەیە چونکە تۆ هەناسە وەرگرتن ماسولکە یارمەتی تیا یعنی ئێستا ئێمە بۆ نمونە کاتێک هەناسە وەرەگرین. ئەمانە پەیوەندی بە بۆماوەییەوە هەیە. زۆر جار بۆماوەی زۆر جار بریندار بوون یعنی جاری وا ڤایرۆسێکە لەوان لە دەمارێک بە لەوانەیە تۆ نەشتەرگەریەکەکەی دەمارێکی ئەمە ئەزیەت بانی هۆکارەکان زۆر زۆرە شتێکی ئاسان نییە بەڵام ئێمە دایم لە هۆکارە باوەکانەوە یعنی بیر لەوە ئەکەینەوە نەک تۆ یەکسەر بچین بۆ شتێکی زۆر دەگمەن ئێمە بۆ کارێک باوەکان ئەگینا هۆکارەکان ئەکرێ زۆر زۆر بێت. باشە دکتۆر قەسەبات و ڕەبوو ئەم بابەتانە هەستەکەم. لەواتە یەکێک بێ لە هۆکارە باوەکان و دایکان و باوکان زۆر باسی کەن کە ئیتر کابینن مناڵەکەیان تەنگە نەفەسە یان کۆکەیەکی زۆر زۆری هەیە ئەڵێ ئەو تووشی قەسەبات بۆ قەسەباتەکەی وای لێکردووە تەنگە نەفەس بۆیان ڕەبوویەتی ئەمانە تا چەند هۆکارن؟ جام بۆیە تەبەن لە نەمویست باسی ئەمە کەم بۆی کە سەرەتا خەڵک بۆی ڕوون بێ هەرچی هەناسە تۆنی و خیزە هەبوو ڕەبۆ نییە. یانی بۆی ئەمە خەڵک لەبەر چاوی ڕوون بێ. ڕاستە ڕەبۆ و قەسەبات ئەوەی کە خەڵک بێ هۆکارە باوەکەیەتی بەڵام مانای وا نییە هەرچی چونکە ئێستا من نەخۆشم هەبووە ساڵە ساڵونی عیلاجی وەرگرتووە سەیرەکی نەخۆشی سیل بۆ سنگی سەیرەکی ساڵێک دوو ساڵە باوەڕکە من نەخۆشم هەیە هەشت دانە ساڵە تەمەنی بەردەوام عیلاجی ڕەبۆی وەرگرتووە کێشەیەکی لەم دەرچەی سەرەوە هەبووە ینی بۆیە یان دکتۆر ببورە قسەکەشت پێ بڕم زۆر کات ئەڵێن بۆ نمونە هەستیاریش بە بۆن و دووکەڵی جگەرە و ئەمانەش دروستیەکە. بەڵێ بەڵێ خۆی کە وتی ڕەبۆ یانی بە کوردیەکەی ئێمە زۆر جار بۆی دایک و باوک نەترسێ ئەڵێن هەستیاری ئەگینا ڕەبۆ هەر هەستیاریە یانی ڕەبۆ بەشێکە لە هەستیاری هەر کە وتت نەخۆشیە هەستیاریەکان ڕەبۆ هەستیاری عین ڕەبۆکەیە دکتۆر. یانی ئەزانی چی ڕەبۆی مناڵان جیاوازە لەگەڵ گەورانە یانی ئەبێ ئەکرێ دوای پێناسەی ئەمەش کەین. بەڵام ڕەبۆ بەشێکە لە هەستیاری، هەستیاری یانی شتی گەورەتر ئەگرێتەوە، ڕەبۆ بەشە سەرەکیەکەیەتی، ئەگینا هەستیاری لوتمان هەیە، هەستیاری پێستمان هەیە، ئەها هەستیاری بە کەڕوومان هەیە کە ئەمە نیشانەکانی دروست دەکات. بۆیە کە بچینە ناوە بابەتێکی زۆر زۆر گەورەیە، زۆر دوور درێژە، زۆر یانی لەوانەیە بۆ خەڵک خەڵک بەس ئەوە نازانێت کە خیزەی هەبوو ئەوەی هەبوو ڕەبۆیە، نا شتی تریشە، بەڵام ڕەبۆ خودی ڕەبۆ ئەوەی کە قەسەباتیشی پێڵن خەڵک، قەسەباتەکەش زۆر جۆرمان هەیە. ئێمە خەڵکێکمان هەیە مناڵ لە خوار دوو ساڵەوە خۆیان بە ڤایرۆسێک کە شتێکە زوو زوو تووشی خیزە و کۆکا بن. یعنی هەوکردنی سیەکان خیزە دروستەکە، ناڕێکی زگماکی خیزە دروستەکە، یعنی هەموو ئەمانە خیزە دروستەکەن. بەڵام ئەگەر بێین ڕەبۆ خودی ڕەبۆ پێناسەکەین، ڕەبۆ دوو میکانیزمە دروستیەکە. یەکەمیان ئێمە لە چواردەوری ڕێڕەوی هەناسەیە ماسولکە و کڕکڕاگەمان هەیە، بەڵام ئێمە باسی ماسولکە ئەکەین. لەبەرئەوەی ڕەبۆ نەخۆشیەکی هەستیارە، سەیرەکەی کاتێک کە ئەم شتەی کە هەستیاری دروستەکە کە ئەچێتە ناوە ماسولکەکان گرژ ئەبێت، کە گرژ بوو چی بێ ڕێڕەوەکە تەسک ئەکاتەوە، سەوت دروست ئەکا. خۆی هەموو سەوتێک کە لە ڕێڕەوی هەناسە دروست ئەبێ لە ئەنجامی زیادبوونی خێرایی بە ڕێڕەوێکی تەسکا دروست ئەبێ، وەکو شمشاڵ. ئامێرە موزیکەکان شمشاڵ بۆ دروستە بێت ڕێڕەوەکەی تەسکەکاتەوە ئەیگرێت و فۆکەی پێدا زیادەکە سەو دروستەکە ئەمیش ڕێک هەمان میکانیزمە هەر کاتێ ڕەبۆ ئەم دوو میکانیزمە یەکەمیان لە ڕێگەی تەسکبوونەوە لە ڕێگەی گرژبوونی ماسولکان چواردەوری هەناسە لەگەڵ inflammation هەوکردنی بدیواری ناوەوە ئەمە ڕەبۆیە. ڕەبۆ لە منداڵانا هەیە؟ بەڵێ هەیە، ڕێژەیەکی زۆریش هەیە، بەڵام لە وڵاتی خۆمانە بەپێی وڵات بۆ وڵات ئەگۆڕێ، ئەویش چەند شتێک هەیە، ئاو و هەوا و ژینگە پیسی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر گەڕ، دووەمیان تەشخیسکردنی ڕەبۆ گرنگە، بەداخەوە لە وڵاتی خۆمانە، یەعنی من ئەوە نەبێ بە وەسفی خۆم، تاکە پزیشکم لە مەجالی هەناسەی مناڵانە کە ئێستا دەستم بە خوێندن لە کۆئەندامی هەناسەی مناڵانە کردووە کە ئیشەڵا لە ماوەی ئەم یەک دوو مانگەیە تەواوی ئەکەم، کە ئەمە من پێم وایە شتێکی زۆر زۆر گرنگە یانی مەسەلەی پسپۆڕی ورد کە زۆر زۆر گرنگە بخوێنرێ بۆیە ڕە بۆ تەشخیسکردن لە وڵاتی خۆمانە من دڵنیام لەبەرەی ژینگەیەکی پیسمان هەیە بەداخەوە و لەبەرەی خواردنێکیش لە ڕووی خواردن و quality مان مەسەلەی کاربۆهیدرات و چەوری زۆر زۆرە کە ئەمەش مەترسیە بۆ سەر زیادکردنی نەخۆشیە سییەکان زۆرە بەڵام تەشخیس ناکرێ خۆی ئەمەش کێشەیەکی گەورەیە بۆیە خودی ڕەبۆ ئەم تەسک بوونە کە لە ئەنجامی ئەوە دروست دەبێ سەیرەکەی مناڵان لەگەڵ پایزا و لەگەڵ وەرزە وەرزە هەستیاریەکان جا وەرزە هەستیاریەکان چییە؟ پایز و بەهارانە بە زۆری لەگەڵ مناڵ بەردەوام خیزەی هەیە بەردەوام ناڕەحەتە بێ جار خیزەش نیە لە نەخو نیشانەکان سەیرەکەی ئەڵێ تاقەتی نیە زۆر جار بێ تاقەتە تاقەت یاریکردنی نیە کاچێ یاریەکە بیزەبت کاچێ یاریەکە دائم لە دیفاعایە چونکە تاقەتی ڕاکردنی نیە تاقەتی لە مەکتەبا تاقەتی نیە لەبەرئەوەی شەو خەوی باش نیە سەیرێکی لە مەکتەبا تەرکیزی کەمە تاقەتی یاریکردنی لەگەڵ هاوڕێکانی نیە زوو توڕە بێ بێزارە بێ یانی ها ئەمانە کۆمەڵێک نیشانەن لە مناڵی بچووکە یانی مناڵی خوار یەک ساڵ تووشی ڕەبۆ بێ سەیرێکی شیری باش بۆ ناخورێ شیرە خوا یەکسەر مانووە بێ دەمی لێ بەرەیە چونکە هەناسەتونی بۆ دروستە بێ بۆیە ڕەبۆ بەشێکی گرنگ یاخود بەشە هەرە زۆرەکەی تەنگەنەفەسی و هەشتیاریەکانە. باشە دکتۆر با بێینە سەر چارەسەرەکان دوو جۆر چارەسەر لە باوە یانی زۆر جار ئەڵێ چارەسەرە ژینگەیەکان تر lifestyle ی کە مناڵەکە بگۆڕی ژینگەکەی لەگەڵ چارەسەرە دەرمانیەکان با جارە لە ژینگەیەکانەوە دەست پێ بکەین. هەست دەکەم یا باشی لێ خوێنۆتەوە یا باشی لێ ئەزانی. وەڵا شتمان لەسەر خوێنۆتەوە هەموو تەوەرێکی بەشتە خوێنیتەوە. زۆر باشە زۆر پێم خۆشە ئەزانی بۆچی چونکە نوقتەیەکی زۆر باس جوانە باس کرد. ئێمە لە هەموو نەخۆشییەکە. دوو شت ئەبێ باس کەین بە تایبەتی لە ڕەبۆیە. یەکەمیان avoiding allergen یانی ئەوانەی کە هەستیاریەکە دروست دەکەن لەگەڵ عیلاجەکان. Avoiding allergen بۆ زۆر گرنگە کە تۆ ئەگەر ئەم شتانەی کە هەستیاریەکە دروست دەکەن کە هەناسەتونیەکە دروست دەکەن دووری نەخەیتەوە دووری نەخەیتەوە عیلاجەکان زۆر ئیسفادەی نابێت زۆر جار پێویست بە بڕێکی زۆر جورعەیەکی زۆر گەورەی دەرمانە بێ و لێکەوتەی زۆر خراپی چۆن ئەدۆزرێتەوە کە ئەم هەستیاری بە چی هەیە لەو ژینگەیە؟ کۆمەڵێک شتی زۆر گرنگمان هەیە یەکەمیان با لە خانمانەوە دەست پێ بکەین گرنگترین شت دوورخستنەوەی ئەم شتانەیە کە لە ماڵەوە بۆن دروست دەکەن شێداری دروست دەکەن شێداری خراپترین شتە بۆ ڕەبۆ شێدار بوون کە لە بڕێکی زۆر زیاکە یەکەمیان خۆ دەزانی ئێستا لە ماڵەوە یەکسەر جل ئەشۆن و لە ماڵەوە هەڵیەخەن هەڵ لە دەرەوە وشک نابێتەوە ئەیەن بەسەر زەیتیە بەڵێ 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 ئەمە ڕێک زۆر زۆر مەترسیدارە جل ئەبێ لە دەرەوە هەڵبکڕێ بۆن و شێی پێوە نەمێنێ ئینجا بێنرێتە ژوورەوە. دکتۆر تو خوا بەم زستانە لە دەرەوە هەڵی من ئێستا لێرە هەست بە گەرماکەم وەڵا منە گەرمتان ماشەڵا بە چوار ڕۆژ پێنج ڕۆژ وشک نابێتەوە. دیمەنێکی زۆر جوانی ئێرە خۆرەکە بە دەرەوە یەکسەر لە دەرەوە بە خۆر کردووە وشکە بێتەوە. دووەمیان ساحیبێ مەڵێ بەردەوام ئیش کات مڕەشەحە بێ ئیش کات گوڵ و گوڵزار نابێ لە ماڵەوە بێ ئەمە ئەم شتەیە کە خانمان زۆر پێی پەستن. ئەوە سەیری منی کرد یەکسەر. سەگ و سەگ و پشیلە و باڵندە نابێ لە ماڵەوە هەبێ بە هیچ شێوەیەک. ئەوە وایە لە قازانجی منە دکتۆر. ئینجا یەکێ لە شتە گرنگەکانی تر ئەم fast food ەی کە پیاوان خەریکە هەموو دەقەیە خەریکە ئەخنکێن ئەمنە ماڵی پێ پاک ئەکرێتەوە ئەم بەکارهێنانی fast food ە بە هیچ شێوەیەک نابێ بەکار بێنرێت چونکە بۆن زۆر زۆر خراپە لە هەمان کاتا جگەرە کێشان. جگەرە کێشان. حەزم ناکرد باسی ئەمە بکەم بۆ هیچ لایەنگری. دکتۆر جگەرە کێشان جگەرە کێشان split لەبەرەی هەوای وشکە هەر مەترسیدارە خۆی بۆ ئەوانەی ڕەبۆ هەستیاریان هەیە پێویستە شێداری لە بەینی 30 بۆ 50 ڕابگیرێ لە 50 بەرەو سەرەوە شێداری چی دروستەکە کەڕوو دروستەکە کەڕوو خراپترین allergen ە یانی ئەوەی کە هەستیاری و مەترسیە بۆ ڕەبۆ بۆیە نابێ لە 50 زیاتر بێ نابێ لە سیش کەمتر بێ بۆیە split خۆشی مەترسیدارە بۆ لەبەری هەوایەکی وشکی هەیە شێ زۆ زۆ کەمەکاتەوە ئەمانە یەکێ لە شتەکانی تر با ئیشێکی تر بۆ خانمان زیاکەین ئەو مناڵانەی هەستیاریان هەیە نابێ بەتانی بەکاربێنن ئەبێ لێفە بێ و سەرچاو بەسەر چێگەکەیە و بەرگی پشتیش هەموو هەفتەیە خۆی ئەڵێ بەڵام با بۆیان بکەین بە دوو هەفتە جارێ بە ئاوی کوڵاو ئەبێ بشۆرێ بۆی ئەلێرجی ئینجا نابێ بە شامپۆ و تایتێکیش بشۆرێ کە زۆر بۆنی هەبێ. بالضبط هەر بە ئاوی کوڵاو بشۆرێ بۆی allergy نەکەی ئینجا یەکێ لە شتەکانی تر ئەبێ هەموو ڕۆژێ جێگەکان کۆ بکرێتەوە بخرێتە ناو کانتۆر. باشە خانمان خەتابارن یان ئەرکیان زۆرە کامیان ئەکا ئیتر تۆ دکتۆر؟ پشتگیریان مەکە با وەڵا خەتاباری چی دکتۆر گیان ئینجا سەرەڕای ئەخرێتە سەرەڕای ئەخرێتە ئەو ناو هەموو هیلاکیەش کانتۆرەوە. تا خانمانی داماو خەتابار بن. ئەخە کاکە تۆ کێشە زەیتوشتەکە بۆ من بەخوا دروست مەکە من دکتۆر ناتوانم زەیتوشتەکە خەتای ئەوانە بەڕاستی. کێشە ئەی بۆ من باشە دروست مەکە زەیتی برام نەبێ منیش لە ئەڵێ ماڵەوە باشە ڕاست لە دەکا با ماڵەوە بچێتەوە ئەوەنە ماڵەوە با بارودۆخم بچێتەوە باش ئێمە نییە. خۆمان لێرەین خەینا بەڵام ئێ دکتۆر زەیتی ئیش نەکا split ئیش نەکا سۆپا داگیرسێنی با مناڵ با با دەست دەخاتە ئەتوانی نا نا سەری ئێمە لەگەڵ ئەبێ چی سۆپایانین ماڵ گەرم لەگەڵ بکەین؟ زەیتیین لەگەڵ زەیتیش بکرێ بەس زەیتیش بکا جلی بەس جلی مەیە بەسەرە. بەس جلی مەیە بەسەرە ئینجا یەکێ لە شتەکانی تر ئەم ڕۆژانەی کە جەو خۆشە گەرم نیە بڵێم تۆ خۆڵباران نیە پەنجەرە بکرێتەوە بۆی هەواگۆڕکێیەکی باشە بێ و ئەو ڕۆژانەی کە خۆڵبارینە ئەبێ پەنجەرە دابخرێ بۆ مناڵەکە ماسکێک لە ماڵەوە بە پەڕۆ دروست بکرێ بۆی ئەو ماسکە بۆ چوونە دەرەوە چی بکا بەکاری بێنێت لە ڕۆژە گەرمەکانە زۆر لە ڕۆژە ساردەکانە کە هەوای وشکە ساردە باشترە نەچێت دەرەوە کە چۆ دەرەوە ماسکەکە ببەستێ مناڵ ئەبێ یاری کا ژیانێکی خۆش ئەمە چیمان کرد؟ ئەوە avoiding allergen ەکە ئەوەی کە ئەو ڕێکارە خۆپارێزیانەی کە زۆر گرنگە دووەم باسی چارەسەرەکەی چارەسەرەکان بەچی بە دەرمان ئێمە چەند شتێکمان هەیە بەڕاستی لە عالەمە ئێستا مەترسێکی زۆر زۆر گەورە لەسەر بەکارهێنانی دەرمانێکی ئەم شڕوبە ستیرۆیدانە بڵێن کە بە بە ناویان بێنم چونکە بەڕاستی حەق نیە ناو بێنرێت لە ناو ئەوەیە بەڵام بە ناویان بێنم بۆی تۆزە خەڵک بە وریایەوە مامەڵەی لەگەڵا کەم لێ ئێمە لە کوردستانە dixone و prednisolone مان هەیە ئەم دوو دەرمانە دەرمانی زۆر زۆر باشن بەڵام زۆر مەترسیداریشن بۆ حاڵەتی زەرور زۆر باشن کە تۆ بە خراپی بەکارت هێنا چی ئەو کام مەترسی گەورە دروست دەکات باشە بۆیە لە بەرامبەرا عیلم چی کردووە دەرمانێکی دەرمانێک چەندین ساڵە بەکاریە کە ڕاستەوخۆ لەسەر سیەکانی شەکاویش بەخاخکەیە یاخود چی nebulizer ەکەی پێوترێ ئەم دەرمانە زۆر زۆر گرنگە وە زۆر پێویستە بەکاربێنرێ لەبەر چی لەبەر ئەوەی کە ئەم دەرمانە ڕاستەوخۆ لەسەر سیەکان ئیشەکە کەمترینی ئەچێتە ناو شانەکانەوە وە زۆر بە خێرایی ئیشەکە وە کەمترین دەرمانیش جورعەی پێویستە بۆی کاریگەری هەبێ وە زۆر خێراشە. بۆیە کەمترین ماکی هەیە. یانی ئەمە ئەم دەرمانە ئاڵتونیە کە بەڕاستی سوودێکی زۆر زۆر گەورەی بە مناڵان و بە گەورانیش گەیاندووە، هیوادارم دایکان و باوکان دوودڵ نەبن لە بەکارهێنانی و بە هەموو شێوەک خۆیان بەدوور بگرن لە دەرمانی ناپێویستی شڕوب و دەرزی و ئەم شتانە. زۆر باشە دکتۆر وەڵا وەکو کۆتا پرسیاری من ئەگەر بە کورتی وەڵامم بەیتەوە ئێمەی دایکان کە هەستەکەین مناڵەکانمان توشی کۆکە بووە خیزە خیز لە سنگیەوەیە لۆکەیەک دانین سنگی مناڵەکەی پێ چەورەکەین بە زەیت و دوای ئەوە لۆکەکە خێنە سەری تا شەو ڕۆژێک لەسەری بێ لە کوردەواریە زۆر ئەمە بەکار هاتووە هیچ سوودێکی تەندروستی هەیە من پێم وایە ڤیکسێن لە لای لوتی دکتۆر. مادام مادام لە کوردەواریە من دایم شتی پشتی کوردەواری ئەکردم سوودی هەیە بە شێوەی تەبان بەڵام زۆر بە شێوازێک نا من بەداخەوە نێکێ بێنم جلێکی تەسکی بۆ لەبەرەکە کۆکێکی زۆر لۆکێکی زۆر زۆر یەخات سەر مەجالی هەناسەی نیە مناڵەکە بەڕاستی ئەکرێت وەک نەرم کردنەوەیەک بۆی هەم ماسولکانی تەشەنوجات چونکە بیرمان نەچێ مناڵ لەبەروی هەناسەیەکی زۆر زۆر بەسەریەدا بەتایەتی مناڵی بچووک لەبەروی لەوەی مناڵانە fiber ێکمان هەیە کە یعنی چی resistant fatigue fiber یعنی چی بەرگەی زوو ماندوو بوون کە ئەگرێ ئەو fiber ە لە مناڵانە بە تایبەتی مناڵی بچووکا زۆر کەمە بۆیە سەیرەکەی مناڵ زوو زوو تووشی هەناسە توونی ئەبێ بۆیە لەوان تووش تەشەنوجات بێ ئەمە ئەگەر لۆکەکە بە بە تەنکی و زەیتی زەیتوین لێ دابنێ بە ڕای من سوودێکی زۆر باشی هەیە بەڵام کە تۆ زۆرت کرد و هەناسە و فەقیرە مەجالی نیە یانی من نەخۆش مناڵم بینیوە هەر خۆی مەجالی نیە فەقیرە هەناسە با بەڕێکی سنگی بە تەواو هەناسەیەکی باش وەرگرێ بۆیە بەڕای من ئەمە زیانی ئەبێت بەڵام ئەگەر بە شێوە ڕێکەکەی بەکار بنێن بەڕای من سوودی زۆر باشە. دەست و چاوە خۆش بێت دکتۆر گیان. دکتۆر عەبدوڵڵا پسپۆڕی نەخۆشەکانی مناڵان زۆر زۆر سوپاس. زۆر زۆر سوپاس بۆ ئێوەش سەرکەوتوو بن بەڕێزم. خۆزگە کاتە.